خۆشەویستان لەگەڵتان بەردەوامە بین و ئەچینە تەوەری پرۆگرامەکەمان ئەمڕۆ قسە لەسەر باڵێن لە پرۆگرامی ئەمڕۆیە قسە لەسەر چۆنێتی شێوازی خێرا خوێندنەوە ئەکەین زۆرێک هەیە کە ئەخوێنێتەوە ڕەنگە زوو هیلاک ببێ لەسەر خوێندنەوە یان نیوەی بابەتێک ئەخوێنێتەوە یان کتێبێک ئەخوێنێتەوە لە نیوایە دەستی لێ هەڵەگرێ و جارێکی تر ناتوانێت بچێتەوە سەری. ئەمڕۆ شارەزایەکمان لایە کە باس لەو کێشانە ئەکا یان باس لەو هۆکارانە ئەکا کە کەسێک وای لێت و بە شێوەیەکی گشتی لەسەر شێوازی خێرا خوێندنەوە قساکەین و بۆ مەبەستەش لەگەڵ بەڕێز ئاوات نەسروڵا قساکەین کە شارەزایە لە بواری گەشەپێدانی مرۆیی و هەروەها داهێنەرە لە بواری خوێندنەوەیە. بەخێربێی کاک ئاوات. خۆش بێ سپاس ئێوارە باش بەخێر بێن. ژیانە باش سپاس سەرکەوتوو چی بکەین بۆ ئەوەی خێرا بخوێنینەوە؟ سەرەتا پێویستە ئەوە بڵێم خوێندنەوە ئێمە کە لە قۆناخی سەرەتاییا فێری خوێندنەوە کراین ئیتر هەر خۆمان خوێندومانەتەوە و کەس نەهاتووە بڵێ ئەوە قۆناخێکی سەرەتایی بوو لە شێوازی خوێندنەوە ئێمە پێویستە بین بەو شێوازە بخوێنینەوە یان ئێمە هەر لە سەرەتاوە پیت فێر کراین وتیان ئەم پیتانە ئەم دەنگانیان هەیە و دواجار ئێمە فێر بووین کە وشەکان کە ئەبینین وشە وشە یان پیت پیت وەکو حونجە یەک تۆز لەوە باشتر بووین یعنی بۆتە ئەوەی کە کەلیمێک ئەبینی ئەیڵێیت لە ڕاستیا ئەمە سەرەتایی ترین شێوازی خوێندنەوەیە کە ئێستاکەش زۆربەی دەرچوانی زانکۆ و پەیمانگاکان زۆربەی ئەوەی خوێندنی تەواو کردووە لە جیهانا نەک تەنها لێرە لە هەموو جیهانا لەم قۆناغە سەرەتایە نەچوونەتە سەرەوە واتە تەنها ئەوەیە وشەیەک ئەبینێ سەوتەکەی لە دڵی خۆیان ئەیڵێ یان بە دەنگی بەرز ئەیڵێ بەمە ئەڵێن خوێندنەوە و ئیش لەسەر ئەوە ئەکرێ ئەڵێن بە چاو بخوێنەرەوە نەک بە بەدەم واتە بە دەنگی بەرز مەخوێنەرەوە بە چاو بخوێنەرەوە ئەمەش هەر کێشەی تیا چونکە مەرج نییە کاتێک کە تۆ بە چاو ئەخوێنیتەوە واتە نووسینەکانت کردبێ بەمانە ئێمە بۆ هەموو خوێندنەوەیەک بە سێ قۆناغە تێپەڕێنین یەکەم جار نووسینێک ئەبینین ئەم نووسینە لە دڵی خۆمانە ئەیکەینەوە بە دەنگ ئیتر دوای ئەوە ئەیڵێین یا نایڵێین ئەوە مەوزوعێکی کەیە ئێمە زۆر جار پسپۆڕەکان وا ئەڵێن ئەڵێن با فێر ببن کە بە چاو بخوێنەوە بەڵام ئەسلی مەوزوعەکە ئەوەیە ئێمە لە مێشکمانە لە زیهنمانە چیەکەین پێویستە ئێمە بین ئەو شتەی کە ئەی بینین ڕاستەوخۆ ماناکەی بهێنینە خەیاڵی خۆمان ئەگەر بێت و ئەم قۆناغی دروستکردنی دەنگە لە مێشکی خۆمانە نەهێڵین ئەوە ئەو کاتە ئەتوانین زۆر بە خێرایی بخوێنینەوە واتە کەسێکە لە قۆناغی سەتاییە بە وەکو پێڵێن بە حونجە فێرە بێت پیت پیت ئەیڵێ دوایی سێرەکی باشە بێ ئەم جارە کەلیمە ئەیڵێ یان دوایی باشتر ئەوێ کە وشەکە بە دەنگ ناڵێ ئەگینا خۆ لە مێشکی خۆی هەر وتویەتی کەواتە هەر خوێندنەوەکە خوێندنەوەیکی سەتاییە کەواتە کامەیان با بڵێین تەندروستە کامیان زۆر باشتر ئەمێنێتەوە لە بیری ئەو کەسە بۆ نمونە بە چاو من کتێبێ بخوێنمەوە یاخود بە دەنگ بیخوێنمەوانێ و لە هەمان کاتشا گەر بگەڕێنەوە بۆ پرسیارێکی کە ئاماژەت بە سەرەتاییە بۆ نمونە باس لەوە ئەکرا من با نمونەی لەسەر خۆم بهێنمەوە لە سەرەتا حرفی نونیان فێرەکردین بۆیە ئەمە بمێنێتەوە لە مێشکدا مامۆستاکە و ئەیوت ئەمە قاپێکە و کفتەیەکی تایە ئەم وێنەیە لە مێشکتا ئەمێنێتەوانە کەواتە ئەمە کامیان ڕاستە بەو شێوەیە بە وێنەوە بێت و پرسیارەکەی کەشم ئەوە بوو ئەگەر بیرت نەچووبێتەوە بە دەنگ بخوێندرێتەوە یاخود بەس بە چاو؟ بەڵێ ئەگەر بمانەوێ زمانێک تازە فێر ببین ئەوە باش وایە بە دەنگ بخوێنینەوە بۆ نمونە کەسێک خۆی فێری ئینگلیزیەکە یا خۆی فێری عەرەبیەکە یا خۆی فێری فارسیەکە وا باشە کە ئەخوێنێتەوە بە دەنگی بەرز بخوێنێتەوە چونکە یارمەتی فۆنەتیکەیە بەڵێ بزەبت بەڵام ئەگەر ئێمە بمانەوێ مطالعە بکەین و بمانەوێ کتێبێکی زۆر بخوێنینەوە و شارەزاییەکی باشمان هەبێ ئەمە ئەبێتە هۆی دواخستن واتە ئەبێتە هۆی ئەوەی کەمتر بخوێنینەوە بۆ بۆیە ئێمە پێویستە وا بخوێنینەوە هەر بە بینینی بە بینینی نووسینەکان ماناکانیان لە مێشکی خۆمانە دروستکەین ماناکانیان جارێکی تر بکەینەوە بە وێنە ئەو وێنەیە ئەو وێنەیە کە پێ ئەڵێن وێنەی تێگەشتن بۆ نمونە کەسێک لە بوارێکا زۆر ئەخوێنێتەوە دواجار ئەو بوارە لە مێشکی ئەوە شێوە وێنەیەکی هەیە هەر کاتێک بەشێکی ئەو وێنەی بیرەکەێتەوە بەشێک لە معلوماتەکانی بیرەکەوێتەوە کە ئەبێ خوێنەوە بەرەو ئامانجەمان بەرێ و بەنسبەت ئەوەی کە ئێمە قوتابی فێرەکەین چۆن پیتەکان بڵێ وا باشە ئێمە بۆ هەر شتێک ڕسمی بۆ دروستکەین یعنی یەکەم جار دوو تەریقەمان هەیە تەریقە کۆنەکە ئەوە بوو کە پیت پیت فێریانە کردین دواجار حونجەمانە کرد وشەمان لێ دروستە کرد تەریقێکی تازەشمان هەیە کە ئەڵێ با یەکەم جار وشەکە فێر بێ بۆ ئەوەی تووشی ئەوە نەبێ خاوە خاو بخوێنێتەوە یەکسەر وشەکەی بینی سەوتەکە بڵێ بۆیە ئێستاکە ئەکرێ ئێمە ئیسفادە لە هەردووکیان بکەین واتە مامۆستا هەر لە سەرەتای توانێت ئیسفادە لە هەردوو شێوازەکە بکات بۆ ئەوەی کە قوتابی بەو خاویە نەڕوا کە جاران ئەڕۆشت بەڵکو سەریعتر بخوێنێتەوە. کەواتە کێشەی چییە کەسێک کە ئەگەڕێمەوە بۆ سەرەتای دەستپێکی گفتوگۆکە، کێشەی چییە کە کەسێک دەسەکا بە خوێندنەوە، پەرتووکێکی لەبەردەمایە، 300 پەڕەیە، لە 150 پەڕە یان 160 پەڕەیە ئەوەستێت و بێزارە بێ. ڕاستیەکەی بۆ ئەوەی ئێمە ئارەزوو دروست کەین بۆ خوێندنەوە پێویستە بە هەر یەکێکمان بۆ خۆمان بەردەوام ئەمە بکەین. یەکەم پێداچوونەی ئامانجەکانمان بکەین. لەسەر ئەو کتێبە یان بە کۆی گشتی؟ بە کۆی گشتی ئەبێ خوێندنەوە پەیوەست بێ بە ئامانجەکانی ژیانمانەوە. بۆ نموونە ئامانجی زۆرینەمان یان هەموومان کە ئامانجمان هەبێ بەختەوەرییە، خۆشبەختییە، ژیانە لە مستەوایەکی بەرزترە، ئەمانە پێویستی بە خوێندنەوەیە. بۆیە ئەبێ بیرمان کەوێتەوە کە ئەمە پەیوەندی بە ئامانجەکەمانەوە هەیە، چونکە ئینسان ئەگەر هەدەفەکەی بیر بچێتەوە بە دڵنیایی لە نیوەی ڕێگا نازانێ خەریکی چییە. ئەمە هەدەف بێتە هۆی ئەوەی ئارەزووی خوێندنەوە دروست کا. پاشان ئامانجی سەرەکی لە خوێندنەوەی ئەو بابەتە. بەڵێ. ڕێگایەکی تر ئەوەیە ئێمە شێوازەکانی خوێندنەوەمان باش بکەین. بۆ نموونە ئەگەر کەسێک زاکیرەی باش نییە، زاکیرەی باش کا بۆی کە ئەخوێنێتەوە شتەکانی لەبیر بمێنێ. هیوا هەیە بۆیە بێزار بووە لە خوێندنەوە، ئەڵێ من هەر ئەخوێنمەوە لەبیر مەچێتەوە. یان شێوازە نوێکانی خوێندنەوە نازانێت، کاتێکی زۆر ئەخایەنێ. ئەمەش وا ئەکا خوێندنەوەی نامیلکێک ئەو هەموو کاتە بخایەنێ، کەواتە ڕۆژ لە ڕۆژان دەست نابا بۆ کتێبێکی گەورەتر. ئێستا کاتیش کورت بۆتەوە. بەڵێ ئێستاکە کات کەمە، گەورەترین کێشە ئەوەیە کات کەمە زانیاری زۆرە. حەلی ئەمە فێربوونی شێوازە نوێکانی خوێندنەوەیە کە ئەتوانین بڵێین پێی ئەوترێ speed reading یان شێوازی کەشمان هەیە کە فکرەی جوانی تایە ئەگەرچی خەڵک نەتوانێت وەکو خۆی تەطبیقی کە کە پێی ئەوترێ photo reading. فێربوونی ئەم شێوازە نوێیانە وا ئەکا کە تۆ مورتاحتر بی لەگەڵ خوێندنەوە خێراتر لە ماوەیەکی لەوانەی کەمترا کە زانیاریەکان ئاماژەی بخوێنیتەوە. پێکرد بۆ نمونە photo reading مەبەستت چییە؟ بەڵێ photo reading یەکێکە لە داهێنانەکانی پۆل شیلی کە باس لەوە ئەکا پێویستە ئینسان کە کتێبێکی خوێندەوە یان لە بوارێکا خوێندیەوە هەموو ئەو خوێندنەوەی بە پێنج قۆناغا تێپەڕێنێ. قۆناغی یەکەم ئامادە باشیە، واتە تۆ ئەگەر بۆ سی چرکەیەکیش بووە هەناسەیەکی قوڵ بیت و خۆت هێور و ئارام کەیتەوە بۆ ئەوەی حاڵەتێک وەرگری کە بتانی بخوێنیتەوە. جا لێرەوە دەست پێکا بۆ هەر پێنج قۆناغەکە کە من ئەتوانم ئاماژە بە هەندێ بیرۆکە بکەم پێش ئەمە چونکە بیرۆکەکان یارمەتیدەرە، ئینسانی وامان هەیە ساڵانێکی زۆر ئەخوێنێتەوە بەڵکو ئێستاکە بێزارە لەوەی کە نەیتوانیوە خوێندنەوە بیگەێنێتە مستەوایەکی بەرزیان ئەبینی هیوایە زۆری خوێندێتەوە بەڵام نەبووەتە عالمێک هیوا هەیە کە خوێندویەتیەوە ئەم کەسی کردوتە کردوتە زانا ئێمە چۆن بخوێنینەوە بۆی زانامان لێ دەرچێت چۆن بخوێنەوە بۆی خاوەنی معریفەیەکی بەرز بین ڕاستیەکەی یەکەم وا باشە ئێمە فێر ببین کە خێرا بخوێنەوە بەڵام خێرا تەنها خێرا خوێندنەوە مەرج نییە بەڵکو ئێمە پێویستە مێشکمان وەکو ئەڵێ بەرمەجە بکەین بۆ معلومات ئێمە ئەو معلوماتی کە ئەیخینە ناو مێشکمان پێویستە کاتی بۆ دابنین پۆل شیڵی نمونەیەک ئەهێنێتەوە ئەڵێ مێشکی مرۆڤ وەکو مریشکێکی بەکڕ وایە پێویستە ئێمە هێلکەکان بێنین کۆی کەینەوە لە ژێریا دایبنین وەکو چۆن مەعلوماتەکان بێنین بیخەینە ناو ئەم مێشکەوە و ماوەیەکیش بین بە مێشکمان پاش ماوەیەک ئەو کات ئەزانین ئێمە خاوەنی مەعریفەین واتە تۆ کەسێک ئەبینی تەنها کتێبێک ئەخوێنێتەوە بەتەمایە تۆزێ داڵغە لێ و ئادی بزا هەموو کتێبەکەی بیرکەوێت و شتی وا نییە ئەوانەشی کە زانان ئەوانەشی کە لە خوێندنەوە باشن ئەم جۆرە توانایە نامعقولە ئەم داواکاریە نامعقولە هیوایە بۆیە تااقەتی خوێندنەوەی نییە ئەڵێ من فلان کتێب خوێندەوە ئێستا نازانم باسی چیەکە فکرەکە ئەوەیە ئێمە بین خوێنەری زانیاری بین وەکو ئەڵێ تازەترین بیرۆکە لەسەر خوێندنەوە ئەوەیە ئێمە نین تەنها بیرمان لای خوێندنەوەی وشەکان بێ یان خوێندنەوەی پەرەگرافەکان بێ یا خوێندنەوەی کتێبەکان بێ ئێمە ئەبێ خوێنەری زانیاری بین خوێنەری زانیاری ئەو کەسەیە کە هەر لە سەرەتاوە ئەزانێ ئەو زانیاری لە کوێ دەسەکەوێ کە لەوە ئەچێ لێرە بینەران بتوان سوود لەوە وەرگن کاتێک کە تۆ ئەچیتە کتێبخانەیەک چۆن ئەزانی ئەو کتێبە ئەوەیە کە تۆ ئەتەوێت. پێویستە لە قۆناغی دووەمی photo reading ا ئێمە بە خێرایی چاوێ بخشێنین بە کتێبەکە واتە نەچین کتێبێک تەنها لەبەرەوەی بەرگەکەی ناونیشانێکی لێ نووسراوە ئیتر ئێمە دەستکەین بە خوێنەوە یان جاری وا هەیە نووسەرەکەت بەدڵە بەڵام مەرج نییە ئەو بابەتی ئەو نووسیوێتی لەوێ بە کەڵکی تۆ بێت بۆیە پێویستە ئێمە کتێبەکە ئەگرین بە دەستمانەوە لە بەرگ و لە ناونیشانەوە دواجار بۆ پشتی کتێبەکە و بگەڕینەوە بە خێرایی بۆ پێڕستەکە چونکە کتێب وەکو مرۆڤێک وایە چۆن هەموو ماسولکە و ئەندامەکانی لەشی بە ئێسکە پەیکەرە هەڵواسراوە. هەموو کتێبێکیش بە پێڕستەکەیا هەڵواسراوە. واتە هەموو مەعلوماتەکانی تر ئەچنەوە ژێر ئەو بابەتانی کە لە پێڕستەکە ئاماژەی پێکراوە. بۆیە پێویستە بە خێرایی چاوێ بخشێنین بە پێڕستەکە. ئایا ئەو بابەتانەی تیایە تۆ ئەتەوێ؟ ئەگەر شتیشێک لەوانە سەرنجڕاکێش بوو، بە خێرایی بچۆرە ئەو لاپەڕەیە و بە خێرایی تەماشایەکی بکە. بۆ نموونە بابەتێکی تیایە پێنج پەڕەیە، بە خێرایی تەماشایەکی ئەو پێنج پەڕە بکە. پاشان ئەبێ بگەڕێیتەوە لە سەرەتاوە بۆ ئەخیر پەڕەکان بە خێرایی هەڵڵیتەوە ئەگەر کەوانەیەکت بینی ئەگەر وێنەیەکت بینی یان شتێک بینی تۆخ کرابوو ئەمە بە گاڵتە نووسەرەکە یان مەطبعەکە ئەم ئەمی تۆخ نەکردووە یان شتێکی خستۆتە کەوانەوە یان پەراوێزێکی یاوە بۆیە بە تەماشاکردنی ئەمانە بە خێرایی ئێمە بۆمان دەرەکەوێت ئایا ئەمە ئەوەیە کە ئێمە ئەمانەوێ یان نا. بەڵێ کاتدانان بۆ ڕۆمانێک بۆ نمونە ئەخوێنیتەوە تا چەند گرنگە ئەم ڕۆمانە با بڵێن بەش بەشی بکەی بڵێ بە منە کات من ئەبێ تەواوی بکەم ئەمە تا چەند گرنگە ئەو کاتانە بۆ ڕۆمانەکە دابنیت و ئەو کاتانەشی بۆ خوێندنەوەکە تا ببێتە خوێنەوەیەکی خێرا و لە هەمان کاتیشا کەڵکی لێ وەربگری بەس بە تەنها خوێندنەوە نەبێ زۆر کات هەیە دوو کەس دەبێتە گفتوگۆیان باس لەوەکا من ئەو کتێبەی کە تۆ خوێنوتەتەوە من بەقەد تۆ ئەوە کەڵکم لێ وەرنەگرتووە کەواتە تا چەند گرنگە ئەو ڕۆمانە بەش بکەیت بەو نەکات تەواوی بکەیت. یەکەم دانانی کات زۆر زۆر گرنگە بۆ خوێندنەوە ئینجا لە چ کاتێکا بیخوێنیتەوە یان ئەوە چەنێک کاتی بۆ دانی چەنێک کاتی بۆ دانی ئەو کەسەی کە کات دانانێ کاتەکانی بە زایە ئەڕوا بە تایبەتی خوێندکار کە بۆ تاقیکردنەوە خۆی ئامادە ئەکا جاری وا هەیە بەشێک ئەخوێنێتەوە تەنها ئەوەیە ئەو بەشە بخوێنێتەوە و مرتاح بێ بڵێ من سەعیم کردووە بەڵام ئەمە هەڵەیە پێویستە داینێ بڵێ مەسەن ئەم بەشە پێویستە بە ئەوەنە دەقە بخوێنەوە بەڵێ نەک هەر هەڵەیە خۆ هەڵخەڵەتاندنە بەڵێ بەڵێ خۆ خەڵەتاندنە کەم و نەیشیکەی بەڵێ جا باشترین شت ئەوەیە کاتەکان دیاری بکەی مەسەن ئەڵێی ئەمە پێویستە من بە دە دەقە بیخوێنمەوە کاتێک کە تۆ دە دەقە دائەنێی و تەماشایەکی کاتژمێرەکەت ئەکەی ئەمە وات لێ ئەکا مێشکت process بێ لەسەر خێرا جێبەجێکردنی ئەرکەکەت بەڵام کاتێک کە تۆ کاتەکان بە کراوەیی دائەنێی کتێب ئەگری بە دەست و ئەڵێ من بەتاڵم ئەمڕۆ با کتێب بخوێنمەوە بە دڵنیایی تۆزێک ئەخوێنیتەوە خەیاڵ تەڕوا تۆزێک کەشتێکی کەت بیرەکەوێتەوە واتە ئەگەر کاتەکان کاتی کورت کورت دانەنی بۆ خوێندنەوە بە دڵنیایی زۆرێک لە کاتەکان تەڕوا و شتێک کە گرنگە ئاماژەی پێ بکەم ئەوەیە ئایا ئێمە پێویستە ئەو کتێبە بۆچی بیخوێنینەوە یعنی باسی ڕۆمانت کرد ئایا ئەم ڕۆمانە بۆیە ئەخوێنینەوە کە ئەزانین هەڵگری کۆمەڵی مەعریفە و بیرۆکی تازەیە یان ئەمە بۆیە ئەخوێنینەوە لەو نووسەرە تێبگەین یان ئەمە بۆ خۆشی خۆمان ئەخوێنینەوە فرانسیس بیکۆن کە بە دامەزرێنەری وەکو ئەڵێ بیردۆزی زانستی دائەنرێ وتەیەکی زۆر جوانی هەیە لەسەر خوێندنەوە کە ئەڵێ ئێمە کتێبەکان کە ئەخوێنینەوە هەندێک کتێب هەیە بەس شایانی ئەوەیە تامیکی هەندێک کتێب هەیە ئەبێ قوتی بی هەندێک کتێب هەیە ئەبێ جوان بیجوی و قوتی بی و ئەبێ بتانی هەرسیکەی واتە کاتێک کتێبێک ئەگرین بە دەستمانەوە تەنها ئامانجەکە ئەوە نییە ئەم هەموو جۆرە کتێبە بە خێرایی بخوێنینەوە لاپەڕەکان هەڵبینەوە بگەینە کۆتایی بەڵکو ئێمە هەدەفێکی گەورەمان هەیە کاتێک کە تۆ تەماشای کتێبێک ئەکەی ئەبینی ئەم کتێبە شایەنی ئەوەیە کە تۆ زۆر تەعەموقی تیا بکەیت تەدەبوری تیا بکەیت ئەمە کاتی زیاتر پێویستە لەوە ئەچێ ئەم کتێبە پێویست کا تۆ لە ژیان تا جارێ دوو جاریکە بگەڕیتەوە بۆی بیخوێنیتەوە لە ئەوڵە تا ئاخیر لەوە چێ پێویست کات جار جارە شتێک بیر تەسیرت لێ ئەکا بگەڕیتەوە بزانی لەو کتێبا خوێندوتەتەوە ئەو هۆکارە چیە وا لێکا ڕۆمانێکە خوێنەوەتەوە جارێک تر حەز ئەکەی بیخوێنیتەوانێ بەڵێ ڕاستەکەی ئەگەر ئێمە شتێکمان خوێندەوە بە مەبەستی ئەوەی کە چێژی لێ وەرگین دیارە مرۆڤ چێژ لە شتی زۆر جۆراوجۆر وەرەگرێ هیوا هەیە لەوە چێ چێژ لەوە وەرگرێ کە ئێستاکە لە کۆڵانەکە دانیشێ تەماشای ئەو خەڵکە بکا کە ئێت و ئەڕوا یا تەماشای ئەو سیارەیە بکا کە ئێت و ئەڕوا وەکو ئەڵێ خۆشبەخت میلەتێکە چێژ لەو شتانە وەرەگرێ کە بە سوودی تەواو ئەبێ بۆ نمونە لەوە چێ مجتەمعێکی وەکو یابانی مجتەمعێکی وەکو ئەڵمانیا وانە ئەوانە زیاتر چێژ لە خوێندنەوە وەرگن ئێمە ئەگەر چێژ بخینە پاڵ خوێندنەوە ئەگەر تەنها بۆ چێژیش بێ بە دڵنیایی ئێمە سوودمان لێ وەرگرتووە وەکو ئەو هەموو دیوانە شعریانی لەوە چێت ڕۆژێک لە ڕۆژان بۆ مرتاحی خۆشی خۆمان خوێندبێتمانەوە یان ئەو ڕۆمان و چیرۆکانی کە خوێندونمانەتەوە بۆی چێژی لێوەرگین پێویستە ئێمە بچینە ناو چیرۆکەکە واتە ئێمە ئیحساسکەین ئەو شتانە بەسەر ئێمایەت ئیحساسکەین ئەوە ئێمەین لەو ڕووداوە و ئەگەر هاتوو ئەوەمان کرد ئەوە کاتە ئەچیتە ناو ڕووداوێک عادەتەن مرۆڤ کاتێ چیرۆکێک ئەخوێنێتەوە زۆر جار حەزەکە بەردەوام بێت تەواوی کە بەڵام کاتێک کە کتێبێکی زانستی ئەخوێنێتەوە لەوە ئەچێ حەزکا زوو کاتەکە تەواو بێ و کتێبەکە دابنێ جیاوازی لە بینی ئەم دوانە ئەوەیە لە کاتێک کە ڕۆمانێک ئەخوێنێتەوە خۆی ئەخاتە شوێنی کەسایەتیەکە و ئیتر هەموو کێشەکانی ئەوە بێ بە کێشەی ئەم بۆ نمونە کە تۆ سینۆها ئەخوێنیتەوە. ئەگەیتە زۆر مەوقیف ئەچیتە شوێنەکەی سینۆها ئەگەر تۆ بی ئەڵێی چی ئەگەر تۆ بی چی ئەکەی یان ئەگەر ئەم وەزعە ئەگەر تۆ لەگەڵ سینۆها بوویتایە واتە خۆی تەخیتە شوێنەکەی کاپتا سیرەکەین لێرە ئەم ڕۆمانە نزیکەی 1025 پەڕەیە بەڵام تۆ لەوە ئەچێ حەسکی نەخەوی دانیشی تەواویکەی بەنسبەت کتێبەکانی کەش و ئێمە توانین ئەم حەزە بۆ خۆمان دروستکەین کاتێک کتێبێکی زانستی ئەخوێنیتەوە ئەتوانی خۆت بهێنیتە پێشچوی خۆت ڕۆژێک تۆ ئەم بابەتە زانستیە باسەکەی واتە خۆت بهێنیتە پێشچوی خۆ ڕۆژێ تۆ سیمینارێکت گرتووە ئەم بابەتە زانستیە بۆ خەڵک شەرحەکەی کاتێ ئەگەیتە مەوزوعێک کە تازە لی تێئەگەی بیهێنە پێشچوی خۆت کە تۆ لە شوێنێکە یان لە کەناڵێکا نەفرێک ئەم پرسیارە دێکا وە تۆ وەڵامی ئەیتەوە ئەمەش هەروکو ڕۆمانەکە وایە تۆ ئەخاتەوە شوێنی کەسەکە ئێستا هیوامان هەیە تەمەنێک حەزی بە بابەتی زانستیە بەڵام لەوەچێ نەتوانێت ڕۆمانە بخوێنێتەوە هەر مەسەلەکە ئەوەیە کە توانیوتی چێژ بخاتە پاڵ خوێندنەوەکەی. کاک ئاوات ئەگەر ئێستا ئەچیتە فڕۆکەخانە جیهانیەکانەوە زۆرێک لەو کەسانی کە ئەبینرێت چاوەڕێی فڕۆکەکەی ئەکات کتێبێک بێ دەستەوە گرێی خوێنێتەوە لە هەر وڵاتێکی ئەوروپی سیر ئەەکەی خوێندنەوە بەشێکە لە ژیانی ڕۆژانەی هەر تاکێک لەوێ لە بێمەوە بۆ کوردستان لە سەردەمی پێش نەوەتەکان خوێندنەوە قیمەتێکی زۆر زیاتری هەبوو هەتا ئێستاکە هەیە کە گەر لەگەڵ کەسێکی ئەو سەردەمەیە قسە ئەەکەیت کە لە ئەوجی خوێندنەوەیا بوو و تاقەی هەبوو بخوێنێتەوە، زۆرێک لە کتێبە بەناوبانگە جیهانیەکانی خوێنێتەوە، ئیتر بە هەر زمانێک بێ، زۆرێک هەبووە خۆی فێری زمانی ڕووسی کردووە بۆ ئەوەی کتێبی نووسەرێکی ڕووسی بخوێنێتەوە و لێی تێبگا، کە ئەمە بەدیل نەبوو بۆی یەکێک هەبێ بۆی تەرجەمە بکا. بۆچی ئێستە ئێمە نامەوێت پرسیارەکە دووبارە بێ و وەڵامێکی دووبارە بێت و بەڕێزت شارەزای لە خوێندنەوەیە. ئەگەر کەسێک لێرە لە وڵاتی ئێمە لە هەرێمی کوردستانە پێی بڵێ بخوێنەرەوە ئەخوێنیتەوە لەوانێ بڵێ بەڵێ ئەخوێنمەوە بەس لە بە کۆی گشتی لە ژیانیا درۆیەکە لە ژیانی خۆیان ناخوێنێتەوە ئەگەر بشخوێنێتەوە ڕادەی خوێندنەوەکەی زۆر زۆر کەمە بۆچی بە شێوەیەکی گشتی ئەمە وامان لێ هاتووە کە ینی ئەمە چی وای لە کۆمەڵگەکەی ئێمە کردووە کە خوێندنەوە بگاتە ئەم قیمەتە ڕاستیەکەی پەیوەندی بە قۆناغی سەتاییەوە هەیە پەیوەندی بە ئێمەوە هەیە کاتێک کە لە قوتابخانە بووین ئەگەر ئێمە زۆر جار مامۆستاکانمان بدیایە کە کتێبیان بەدەستەوە بووە زۆر کاریگەری ئەبوو ئەگەر ئێمە مامۆستا نەیوتایە ڕۆڵەوە خەریکی چی بۆ کتێبەکە بۆ سەعیەکەت ناکەی دایک و باوک ئەوەی بزانایە کە مەعریفە مەعریفەی ئەم کەسە لە مستەقبەلیا زۆر زۆر گرنگە و ئێمە مەسەلەی چاپ ئێمە ئەو کتێبانەی ئێستاکە زۆرە لە بازاڕە بەڵام جاران ئەو کتێبانەی کە ئەمان ویست زۆر جار لەوەچە دەست نەکەوتە یان خەڵک زمانی تری نەزانیا و ئیسفادەی لێ نەکردایە ئێستاکە یەکێک لە شتەکان کە زۆر کاریگەری هەیە مەسەلی تەکنۆلۆژیایە یعنی کەسێکە مەشغوڵە بێ بە تۆڕە کۆمەڵایەتیەکان یا مەشغوڵە بێ بە تەماشاکردنی فیلم یان ئەو هەموو شتانی کە تۆ لە ئینتەرنێتەوە توانی بە ئاسانی download ی کەی ئەمە وەکو ئەڵێ کاتێکی زۆرت ئەبا کاتێکی زۆر تەبا ئەمەش وای کردووە کە خەڵک زۆربەی نەخوێنێتەوە بەڵام ئەوەی وا ئەکا جارێکی کە لەم قۆناغە ئێمە بخوێنینەوە ئەوەیە ئێمە بەردەوام سوودەکانیمان لە پێشچاو بێ یعنی یەکێک لەو شتانە میدیا پێویستە ڕۆڵی خۆی ببینێت جارێکی کە ئێمە بە خەڵک بسەلمێنینەوە کە عالم کتێب دروستی ئەکا هەموو مەعریفەی سەرزەوی هەموو ئەوەی کە مرۆڤ پێی گەشتووە هەر لە کۆنەوە هەتاکو ئێستاکە ئێستاکە لە ناو پەرتووکەکانا پارێزراوە. واتە شتێک نییە ئێمە بڵێین لە شوێنێکی کەوە دەستمانەکەوێ. ڕاستە بینینی بەرنامەیەکی پێشکەوتوو، بینینی مەسەن گوێگرتن بۆ مقابەلەیەک، ئەمانە هەموو ئاستی مەعریفی و ئاگایی ئێمە باش ئەکات. بەڵام ئەگەر ئێمە بمانەوێ زانا بین، بمانەوێ عالم بین، ئەبێ بگەڕێینەوە بۆ پەرتووکەکان. واتە ئێمە ئەبێ جارێکی خەڵک تێبگەیەنین کە زانستی قووڵ لەناو کتێبەکانایە، لەناو موجەڵەدەکانایە، لەناو جەریدەیەک کە ڕۆژانە دەرەچێ و باسی ئەو شتانەی ئەو ڕۆژەی تیایە لەناو ئەوە خۆی حەشار نەیاوە و ئینسان پێویستی ئەوەش پێویستە ڕۆژانە ئەوە پێویستە ئەوە پێویستە بەڵام وا نەزانێت کە ئەمەی کرد ئیتر پێویستی بەوی تریان نییە ئەنی وا نەزانێت ئەگەر هاتوو ئاگای لە شتەکانی ڕۆژانە بوو ئیتر ئەوە پێویستی بەوە نییە بڕوا دانیشێ کۆمەڵە مجەڵەدات بخوێنێتەوە ئێمە پێویستە جارێکی کە بین بیسەلمێنینەوە هەر لە مناڵمانەوە لە خوێنەوارمانەوە لە نەخوێنەوارمانەوە بیسەلمێنینەوە کە خوێندنەوە چ کاریگەریی بۆ ژیانمان هەیە واتە چی بکەم بۆیە زۆرترین خوێنەرمان هەبێ بۆی تێبگا ئەبێت ئەم کتێبە بەم شێوە بخوێنرێتەوە ئەگەر تۆ خوێنەر بی ئەتوانی بە خێراترین کات ئەم بڵێن کتێبە بخوێنیتەوە ئەگەر بگەڕێینەوە بۆ سەردەمی مناڵی ئەو مناڵی کە هەتا چیرۆکێکی بۆ خوێنیتەوانێ وردە وردە و مناڵەگە چیرۆکەکان و کتێبەکانە گەورە ئەبێ ئەمە تا چەند گرنگە بۆ ئەو مناڵە دواتر ببێتە خوێندنە خوێنەرێکی باش. بۆ نمونە مناڵی وا هەیە لە ئێستا باس لە چیرۆکێکەکە کە باپیری یان باوکی بۆی گێڕاوەتەوە ئەمە تا چەند گرنگە لە ئێستا و بۆ ئەم سەردەمە کە باس لە نەبوونی کاتەکەین باس لە قەیرانەکەین باس لە کێشەکانەکەین کە ناپەرژێنە سەر ئەوەی کە کتێب بخوێنینەوە. ئێم ئەتوانین ئیش لەسەر مناڵەکانمان بکەین شارەزایان ئەڵێن مناڵ لە سێ ساڵیەوە ئەتوانی کتێب و گۆڤاری تایبەتی بۆ بکڕی مەرج نییە هەمووی نووسین بێ لەوە چێ زۆربەی ڕەسم بێ بەڵام ئەمە وا ئەکا لەو مناڵە کە کتێبەکانی خۆی خۆش بوێ سبەی حەزکا ئەویش وەکو کەسێکی تر مەکتەبەیەکی هەبێ کتێبی زۆری هەبێ و یەکێک لەو شتانە کە لێرەوە پێم خۆشە سوپاسی مامۆستا عەبدوڵای برام بکەم کە مناڵ بووم تەلەبەی پێنجی ئیبتیدایی بووم کتێبێکی پێیان چیرۆکێ بوو وتی بەڵام لەبەر من یەک جار لە بەرگ بۆ بەرگ هەمووی بخوێنەرەوە نامیلکێکی بچووک بوو کە هەموویم خوێندەوە بۆم بردەوە وتی ئەمە بە هەدیە بۆ خۆت نامیلکێکی کەشمە ئەویش ئەخوێنیتەوە نزیکەی سیانزە کتێبی پێیان هەر کتێبێکم ئەخوێندەوە ئەیوت هەدیە بێ بۆ خۆت مادەم خوێندووتەتەوە هەدیە بێ بۆ خۆت یعنی بیرمە لە دوای شەشی ئیبتیدایی بۆ یەک نزیکەی چل پەنجا نامیلک و کتێبم خوێندەوە ئەمە خۆشەویستی کتێبی بۆ دروست کردم. ئێمە زۆر جار ئەبینین کە خەڵک لە جیهانە حەزی لە تۆپی پێیە بۆ؟ چونکە بەسیترین شت باوکێ بیکا بۆ مناڵەکەی تۆپێکی بۆ ئەکڕێ. ئێمە کەم جار ئەبینین باوکێک شتێکی تر بکڕێ بۆ مناڵەکەی. بۆیە زۆربەی مناڵان حەزیان بە تۆپی پێیە لەبەرئەوەی ئێمە هەر لە مناڵی تۆپمان بۆ کڕیون. بەڵام پێویستە ئێمە جارێکی کە بینەوە بە دایک و باوکان بە مامۆستایان بڵێین کە هەدیە مەرج نییە خواردن بێ هەدیە مەرج نییە تۆ شتێکی بەس جل و بەرگ جوان بێ ئەتوانی نامیلکەیەک کتێبێ چیرۆکێک ئینجا یەکێک لەو شتانی کە خوێنەر ئەتوانێت پاداشتی خۆی بکە و یەکێکە لە هۆکارەکان کە ئارەزوی خوێندنەوە بۆ خۆت دروستکە هەر کەسێکمان با ئینسانێکی وەکو ئەڵێ پێگەشتوو بەتەمەن بین عاقڵ بین هەر کاتێک کتێبێکت خوێندەوە خەڵاتی خۆت بکە پێت خۆشە بڕۆی بۆ لای هاوڕێیەکت موعیدی بۆ دابنی لە کافتریا لەگەڵی دابنیشی پێش ئەوەی بچی چەند ڕۆژێکی ماوە بڕیار بە بڵێ ئەگەر ئەو کتێبم خوێندەوە تەلەفۆنی بۆ ئەکەم ئەچم بۆ لای ئەگەر هاتوو ئەم نامیلکەیەم خوێندەوە ئەوە ئەچم بۆ لای فڵان کەس دەچم پیاسەیەک ئەکەم ئەگەر هاتوو ئەم مەقالەیەم خوێندەوە ئەوە ئەو کاتە دانیشم بە دیار فیلمەکەی شەوەوە واتە ئێمە بین یەکێک لەو شتانە ئەوەیە ئێمە پاداشتی خۆمان بکەین لەسەر ئەو شتە چاکانەی کە ئەیکەین بە تایبەتی خوێندنەوە. کاک ئاوات بەڕاستی بابەتەکە زۆر زۆر بە پێزە و لەبەر کەمی کات من یەک پرسیار بە کورتی ئەکەم ئەگەر بە کورتیش وەڵامان بیتەوە سپاس دەکەم. یەکێک کە دەست ئەکا بە خوێندنەوە لە سەرەتا لە چیەوە دەست پێ بکا بۆی کە خوێندنەوەی لەلا خۆشەویست بێ ئایا هەر ئەو نامیلکە ئەو نامیلکەیە کە لە مناڵیا پێی ئەدرێ یان کەسێک هەبێ لە گەورەیشا دەستکا بە خوێندنەوە چۆن چۆنی هەرچەند ئەم پرسیارە بەڕاستی ئەبێت وەکو دەستپێکی گفتوگۆ ئەم پرسیارە بکرێ بەڵام بابەتەکە زۆر بە پێز بوو. ڕاستێکی باش وایە ئێمە بگەڕین حەزمان لە چیە لەو بوارە بخوێنینەوە بازرگانێک لەوە ئەچێت تاقەتی نەبێ ئێستا کۆمەڵە شت بخوێنێتەوە بەڵام دنیایەک کتێب هەیە دنیای مەقالە هەیە کە باسی ژیانی بازرگانە گەورەکان ئەکات ئەگەر ئەوە بخوێنێتەوە کەم کەم ئارەزووی زیاتریش ئەبێ بۆ خوێندنەوە. کاتێک کەسێک لە هەر بوارێکا مەسەلەن یاریزانێکی تۆپی پێ تا ئێستا کتێبێکی نەخوێندوێتەوە بڕوا ژیانی بیلی بخوێنێتەوە ئەو کاتە ئارەزووی بۆ خوێندنەوەش زیاد دەکا یان ئێمە زۆر جار دانیشین یعنی کەسێکی گەورەیە دانیشە کارتۆنێک تەماشا ئەکات کارتۆن چییە کارتۆن هەمووی لەو چیرۆکانە وەرگیراون بۆ نمونە کتێبەکەی ئیزۆب کە بەندەیەکی زمانی یۆنانیەکان بووە زۆربەی کارتۆنەکان لە چیرۆکانی ئیزۆبەوە وەرگیراوە ڕاستە ئەتوانی دانیشی چیرۆکەکانی بخوێنیتەوە کە چیرۆکانی زۆر کورتن یعنی هەر پەرەگرافێک و جاری وایە چیرۆکێکە ئینسان ئەتوانێت لە شتی سادە ئاسان شتی بچووک شتێک کە لە ئارەزووەکانی خۆیەوە نزیکە لەوانەوە دەست پێ بکا بەڵام ئیتر دیارە زۆرینەی خەڵک بەسەرهاتێک زیاتر سەرنجڕاکێشە بۆی ئەتوانی ڕۆمانێ بخوێنیتەوە کە نووسراوێ ئەمە لەسەر ئەساسی ڕووداوێکی واقعی نووسراوە چکە هەندێک کەس تااقەتی نیە ڕۆمانە بخوێنێتەوە ئەڵێن نووسەرەکە بە خەیاڵی خۆی نووسیوێتی ئیتر هەست بەوە ناکا کە نووسەرەکە مەعریفە و بیرکردنەوە ئەزموونی خۆی و چەندان کتێب کە خوێندوێتیەوە لەناو ڕۆمانە دایناوە بۆی ئەتوانی ئیسفادە لەو شتانە بکەی کە واقعا نووسراوە، چیرۆکێکی بەسەرهاتێکی ڕاستییە و شتێکی زۆر زۆر سەرنجڕاکێشە. زۆر سپاس بەڕێز ئاوات نەسروڵڵا، توێژەری دەروونی ببورە، شارەزاش لە بواری گەشەپێدانی مرۆیی و داهێنەر لە بواری خوێندنەوە. زۆر سپاس کە لەگەڵمانە بووی. خۆشەویستان. سپاس بۆ تەواوی زانەرەکان.